لەناو ئەنجومەنی نوێنەرانی عێراقەوە هەوڵێک دەستی پێکردووە بۆ ئەوەی تواناکانی هێزی بەرگری ئاسمانی عێراق بەهێز بکرێت. بۆ ئەو مەبەستە ژمارەیەک پەرلەمانتار و کەسایەتی سیاسی داوایان کردووە لە بودجێ عێراق پارێکی زیاتر بۆ ئەو بوارە تەرخان بکرێت. لەو بارەیەوە نایب شەمەری سەرۆکی لیژنەی ئاسایش و بەرگری ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕاگەیاندووە بۆهۆی ئەو ئاڵۆزیانەی لە ناوچەکەدا دەگوزارێت عێراق پێویستی بە سیستەمی موشەکی بەرگری پێشکەوتوو هەیە بۆ ئەوەی وڵات لە هەر هێرشێکی لە ناکاو بپارێزن. لای خۆشیەوە عەبدولخالق عەزاوی ئەندامی لیژنەی ئاسایش و بەرگری ئەنجومەنی نوێنەرانی عێراق باسی لەوە کردووە زۆربەی ئەو هەڕەشە ئەمنیانەی ڕوبەڕووی عێراق دەبنەوە لە کای ئاسمانیەوەن بۆیە پێویستە هێزی بەرگری ئاسمانی عێراق پتە بکرێت بۆ ڕوبەڕووبوونەوەی هەڕەشەی ناوخۆیی و دەرەکیەکان. لیژنەی ئاسایش و بەرگری ئەنجومەنی نوێنەرانی عێراق پێشنیاری کردووە لە پرۆژە یاسای بودجەی ساڵی 2021 پارەی زیاتر تەرخان بکرێت بۆ بەرزکردنەوەی توانای هێزی بەرگری ئاسمانی عێراق. بە پێویستیشی زانیوە ئەگەر ئەوە نەکرا مامەڵەی نەوت بەرامبەر بەکڕینی چەک لەگەڵ وڵاتان ئەنجام بدرێت. لە بەرامبەر ئەو داوایانەدا لیوا یەحیا ڕەسوول وتەبێژی فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی عێراق ڕاگەیاندووە عێراق پێویستی بەوەیە توانای بەرگری ئاسمانی بەهێز بکات. هاوکات هیچ ڤیتۆیەکیش لەو بارەوە لە ئەنجومەنی نوێنەران ئەنجام نەدرێت. هاوکات لیوا ڕوکن مەعن سەعدی فەرماندەی هێزی ئاسمانی عێراق ڕاگەیاندووە هەرچەندە خروفات لە کای ئاسمانی عێراقدا کراوە بەڵام سەرجەم ئەو فڕۆکانە دێنە ناو سنووری ئاسمانی عێراقەوە لەژێر کۆنتڕۆڵدان. ئاشکراشی کرد هەوڵێکی بۆ ئەوی چەکی پێشکەوتوو بکڕن. لە هەفتەکانی سەدەی ڕابردوو عێراق لە ڕێزی پێشەوەی ئەو وڵاتانەدا بوو کە خاوەنی توانایەکی هێزی بەرگری ئاسمانی و موشەکی زۆر زیرەک بوو. بەڵام لە دوای پرۆسەی ئازادی عێراقەوە لە ساڵی 2023ەوە هێزی بەرگری ئاسمانی عێراق بە تەواتی خاپوور کرا. لەو وادە بە دواوە حکومەتێک لە دوایەکەکان نەیانتوانیوە تواناکانی هێزی ئاسمانی زیاد بکەن هەرچەندیشە هەوڵی کڕینی موشەکی S-300 و S-400 رووسیان داوە.